خانەقای دڵ. خانەقای دڵ ئاوەدانە بە یادی ئەحمەدی موختار. دەی جووری ژین چراخانە بە یادی حەبیبی نازدار. بە بارانی خۆشەویستی پاراوی کرد گوڵ و گوڵزار. گەڵاڕێزانی پاییزی بۆ کردینە فەسڵی بەهار. هەموو ئەڵێین سەلام لە تۆ. وصلی اللە بێ شومار ئەی تاجی سەری ئوممەت و شوعلە بەخشی شەوانی تار. لە سارای چۆڵی تەنیایی بە تەنیا تۆ بووی بە هاودەم عیلاجی زامی جودایی شیفا بەخشی دەرد و ئەلەم پشت و پەنای بێنەوایان ڕووخێنەری قەڵای ستەم نەسیمی سپێدەی شادی و لابەری گشت مەراق و خەم هەموو ئەڵێین سەلام لە تۆ وصلی اللە بێ شومار ڕووناکی چاو و دڵمانی ئەی نێرراوی پەروەردگار. شکۆفەی نەمامی داد و پەرژینی باخی ئاواتی، شەونمی گوڵی موراد و شنەی شەماڵی نەجاتی، بۆ ڕێبواری ماندووی ڕێگا مەنزڵ و کانی و ساباتی، لە شەوی تاری ستەما وەک مانگی 14 هەڵهاتی، هەموو ئەڵێین سەلام لە تۆ وصلی اللە بێ شومار، تۆ دەریای میهرەبانیت و ئێمە نەوڕەسی گوێ کەنار. دڵ لە تاوی وەسڵی تۆیە هەمیشە وا بێ قەرارە، چاو لە دووری نووری پاکت ڕۆژی ڕوونی شەوی تارە، ڕۆح پەشێو و پەژموردەیە مات و مەلوول و غەمبارە، لەگەڵ هەموو چرکەیەکدا ناوی تۆی هەر لەسەر زارە، هەموو ئەڵێین سەلام لە تۆ وصلی اللە بێ شومار، بولبولی هەڵوەدای گوڵین شک نابەین غەیری گوڵ ڕوخسار. خۆش ئەو دەمەی بە هاتنت خونچەی ئەمەل کرایەوە، تەمی حەسرەت و ماتەمی کۆتایی هات ڕەوایەوە، بە بارانی ئەوینی تۆ کانیاوی ڕۆح ژیایەوە، ژینی کۆیلایەتی نەما مافی هەمووان گەڕایەوە، هەموو ئەڵێین سەلام لە تۆ وصلی اللە بێ شومار ئەی رحمە للعالمین ئەی سەید و گەورە و سەردار. جێگای فەخرە بۆ ئوممەتت سەرداری پێغەمبەرانی، خۆشەویستی پەروەردگار پێشەنگی ڕەوشتی جوانی، تکاکاری قیامەت و ڕووسووری ڕۆژی دیوانی، پێشەوایەکی بێ وێنە و دڵ حەزینی هەموومانی، هەموو ئەڵێین سەلام لە تۆ وصلی اللە بێ شومار، ماڵ و گیان ئەکەین بە فیدا نەوەک جارێ هەزاران جار. تریفەیات لە هەوری چاو ئەبارێوە بە خوڕ فرمێسکی دووری تۆ. لە پێدەشتی دڵا ئەڕوێ ئەوینی بێ سنووری تۆ. بەهاری زیندەگیم بوو من دەمێ شاد بم بە دیدارت بە دڵ تاکوو بکەم بۆی یاسەمین و هەم چنووری تۆ. ئەگەر پەروانە بۆ شەمعی بسووتێ سەر بە دامانی چ بێ خێرم نەسووتێم من بە شەوقی پاکی نووری تۆ. جنوونی لای کەسی عاشق ئەگەر ڕەسمی دڵاری بێ بە شانم فەرزە گەر شێت بم لە بۆ باڵای بلووری تۆ. بە دڵ دایم دەکا بوڵبوڵ فوغان و ناڵە ناڵ بۆ گوڵ منیش هەر وا دەکەم شیوەن لە بۆ وەسڵی سرووری تۆ. بەسەر چووە بەیانی ژین شەوی تاری تەمەن وا هات بە چاوی کز بە قاچی سڕ چلۆن بێم بۆ حوزووری تۆ. حەکیمی زامی دڵ هەر تۆی، شفای ئازاری دڵ هەر تۆی، کەسێ دانا بە حاڵی دڵ، ئەبەد نابێ لە ژووری تۆ. بەهاری ژین خەزانی بوو، نەمابوو ڕەنگی گوڵزاری، هەموو دنیای بە گوڵزار کرد، گوڵاڵەی ئاڵ و سووری تۆ. ئەتۆ شافع لە بۆ جەمعی گوناحکارانی ڕێ ونبوو شەفاعەت هەر بە خۆت لایەق کە لای خواوەن ڕسووری تۆ شەهادەی داوە پێنجوێنی بە شانت فەخری بۆ عالەم بە تەنها خۆت حەبیبی هەم لە خوڵقا بێ قسووری تۆ. شنەی نەشئە. لە نێو باغی گوڵاڵاندا شنەی نەشئەی سەحەر وا هات. بە سەرمەستی سەدای بولبول چریکەی بێ کەدەر وا هات. لە تاریکی حەیاتی پڕ لە ترس و بیمی ئادەمیان، ئەوا مژدەی تلوعی پڕ لە ئەنواری قەمەر وا هات. گوڵستانی ئەمەل یەکبارە موغبەر بوو نەما ڕەنگی، لە پاییزی وەرینا باغەوانی موعتەبەر وا هات. شکۆفەی نەوبەهاری ژین چ بێ شەوق و چ بێ زەوق بوو، لە بۆ سایەی سەری هەمووان درەختی پڕ سەمەر وا هات. نوید ئەی بێ نەوایانی دەسی جەور و ستەم سادەی، بە دڵ تێکڕا بکەن شادی کەوا شاهی بەشەر وا هات. بە فیدا بم لە بۆ عەدڵ و کەماڵی ئەو حەبیبەی خۆم، بە فیدا چۆن نەکەم گیانم ئەگەر نووری بەسەر وا هات. لە بۆ ئیرشادی ڕێگەی حەق چ نازدار و عەزیزێکە کە بۆ دەفعی برینی دڵ بە چاوی پڕ نەزەر وا هات. لە بەحری پڕ لە مەعریفەی ژیانا چۆن غەواسێکە تەماشا کەن لە فەیزی چۆن بە دەستی پڕ گوهەر وا هات. شەوی تاری نەزانین گەر زەمین یەکبارە داپۆشێ، مەترسن چون لە میهری خوا چرای عیلم و هونەر وا هات. تەمی بێدادی گەر بگرێ سەرانسەر ئاسمانی ژین، چ بێ قودرەت دەبێ وەختێ نجومی دادگەر وا هات. دەکا پێنجوێنی ڕۆحی خۆی بە فیدای ئەحمەدی مورسەل، هەزاران جار سەلام و هەم دروودی بێ لەسەر وا هات.